کاک هەڵگورد ئەو کاتەتان باش. دەستان خۆش بێ، خەڵک بەو کارەی کە کردوتانە زۆر دڵخۆش بوونە. ئەو پڕۆژەیەی کە لەو بەڵێندەرە وەرتان گرتۆتەوە گرفتەکانی چی بوون؟ بۆچی لێتان وەرگرتۆتەوە؟ تەبعەن ئێمە لە هەر لە سەرەتاوە لەوانەیە تا ئێستا پێنج شەش کۆبنەوەم بە جیا لەگەڵ بەڵێندەرەکان کردووە و زۆر زۆر بە ڕوون و ئاشکرایش لەگەڵم باس کردینە کە دەبی پرۆژەکانیان بە شێوەیەکی ڕێک و پێک جێبەجێ بکەن و زۆر بە وازحیش پێمان گۆتینە کە دەبی ئەندازیارین گۆ لە ئەندازیاری مە زیرەکتر بیتن بۆ ئەوەی بە شێوەیەکی چونکە ئێستا ئەو یەک لەو نمونانەی کە ئێستا تو باسی دەکەن گەڕەکی ڕاپەڕینە کە گەڕەکی ڕاپەڕین کە ئیشەکە بە بێ سەروبەری کرا جارێک کە هەڵگرتنەوەی هەموو ئەو کارە و هەموو ئەو ئیشانە ئەو خەڵکەی لەو گەڕەکانەنا تووشی بێزاریەک دەبن ئەو کاتی ئەگەر شەقامەکەشە بۆ قیر بکەی یعنی ئەو ئەوەی تێدا نامینێتن و چەندین جار ئەم لەگەڵ ئەو بەڵێندەرانە دابنیشم و پێشم گوتین ئەگەر پرۆژەیەک لە تاقەتین گۆدا نەبیتن وەرمەگرن ئەگەر پرۆژەی زیاترتان وەگرتیە وەرمەگرن هەتا ئەو پرۆژانە تەواو دەکەن بۆیە نەبیتە بێ سەروبەری بەڕاستی ئێستا ئەو پرۆژانە یەکێک لەو پرۆژانە کە بۆ خۆم سێ جاران سەردانم کردیە چەندی جار پێش جێژنە من سەردانم کرد لەگەڵ بەڵێندەرەکەش قسەم کردیە کە ئەو کێشانەی هەبوو هەلێ دران بۆم چارەسەر کردووە بابەتی کێشەی سیولە هەبوو ئی پارە هەبوو بۆم چارەسەر کردینە بەس گوتم مەحاولە بکەن یانی ئیشی خۆتان بەڕێکی بکەن ئیشەکان وەردەگرن و سەردانی پرۆژەکان ناکەن و بەتەما شخصێک بەجێ دێرن و تووشی کێشەیەکی زۆریش بۆ ئێمە دروست دەکەن. ئەمە تەبعەن دەستپێکە، یەکەم پرۆژەیە کە لێمان وەگرتەوە و هەر وەرگرتنەوەکە نییە، سزایتکەشی لێ دووە و لێرەوە من پەیام بۆ هەموو بەڵێندەرەکانی کێشەیە کە ئەوانی لەو سنوورە ئیش دەکەن داوایان لێ دەکەم گرنگی بە کارەکانیان بدەن هەر پرۆژەیەکیش ئەو جارە بچمە سەرێ بزانم هەموو سەرۆکایەتی شارەوانەکانیشم ئاگادار کردوێتەوە قایمقامەکانیش هەر پرۆژەیەک کە کێشەی تێدا بیتن بابەتەکە بەس سزا نییە بە سزایەکی هاکەزایی بکەین و دەبێ ئەم بەڵێندەرە بدرێتە بخەوێتە لیستی ڕەشیش لە سنووری ما تا زیاتر لە 2 ساڵ کاری پێ نادرێت. باشە کاک هەڵگورد، لەگەڵ ڕاگەیاندنی پڕۆژەکان ئێوە تەنها پڕۆژە ڕاگەیاندن یاخود تاکو کۆتایی سەردانی پڕۆژەکان ناکەنەوە؟ یانی بەدواداچوون و ڕەقابەی ئێوە چیە لەسەر پڕۆژەکان زیاتر؟ ئەمن ئەوەی کە هەوڵمان داوە کە بیکەین لەگەڵ بەرێندەرەکان هەوڵم داوە بیکەم ئێمە نەبینە پۆلیس بەسە سەریانەوە. پڕۆژەیەکە ئەو دەبێ وەکو مقاول تیمی هەندەسەی خۆی هەبیتن، ئیمکانیاتی خۆی هەبیتن، پڕۆژەیەکە بە شێوەیەکی ڕێک و پێک جێبەجێ بکاتن. لێرە بە دواوە ئێمە لیژنەی چاودێری خۆمان هەیە، بەڵام ئەوەش هەر کارێکە، ئەوەش هەر مەسەلەن ئێستا ئەوەی ڕاپەڕین لیژنەکە چووە تەماشای کردیە وەکو کارەکەی وەکو پێویست نەبووە، بڕیاری دایە کە هەڵبگیرێتەوە، ئێ کە تو هەڵگرتەوە خەڵکی وێندران تێدا زەرەرمەند دەبێتن، یانی بەخۆ دەزانی ئەوە وەرزی زستان دێتن، ئەوە چەند دەمێژ دەستی پێ کردیە وەرزی زستانێک تێپەڕ، جارش کە وەرزی زستان بێتەوە خەڵک هەر لەناو قوڕ و چلپاو بیتن، ئێوە نەبۆ ئیش. بۆ ئەمە دەمانەوێ زیاتر بەڵێندەر ببێتە چاودێریش بەسەر خۆی. ئەوەش چ دەکەین ئێستا پاش ماوەیەکی دیکە من تەقیمێک بۆ بەڵێندەرەکان دەکەم ئەوەی ئیشەکانی ڕێک بووە و بەخۆی بوویتە چاودێر پڕۆژەکان بەوی ڕادەسپێرم لێنەوە پاش فلتەریان دەکەم ئەو مقاولانە ئەو بەڵێندەرانەی کە ئیشەکانیان وەکو پێویست نەبووە ئێم سەبر سەبرە بەڕاستی ئاوتیان دەکەم و ناهێڵم پڕۆژە لەو ئیدارە وەربگرن دەمەوێ بەڵێندەر بەخۆی ئەو کارە بکاتن ئێمە بەس سەیری بکەین تەماشای بکەین و متابعە ئیشەکانی بکەین بەڵام بەڵێندەر بەخۆی ببێتە چاودێر بەسەر پڕۆژەکانی خۆیەوە. باشە چ بەڵێنێک بە هاوڵاتیانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران دەدەن لە کوالێتی پڕۆژەکان بە تایبەتی کە ئەمە یەکەم کارتان بوو کاردانەوەیەکی زۆری هەبوو لە نێو خەڵک و دەستخۆشیەکی زۆرتان بۆ هاتووە کە ئەبینرێت بەم شێوەیە نەتانهێشت پڕۆژەیەک بەو شێوەیە بەو کەمتەرخەمیە بەردەوامی پێ بدرێت. ئێستا ئەمە ئەو پڕۆژانەی کە کراینە پارساڵ خۆم تەقریبەن گلەییم لەسەر زۆربەی هەرە زۆری پڕۆژەکان هەیە یان ئێستا پڕۆژەمان جێ بەجێ کردە قیرتاو کرایە چەندین کۆبوونەوەمان کردیە قیرەکەی هەر بگریەوە هەر باش نییە هەر ناگریەوە پڕوەکو پێویست نییە سزای ئەو بەڵێندەرە دەدەی لە نەتیجا خەڵک وا دەزانیتن پڕۆژەیەکی بێ سەروبەر کرا خەڵک ئێستا چاوی کراوەیە خەڵکش ئێستا یانی بەدەر لە مهندسەکانی خۆمە زۆر جاران هەر خەڵک بە ڤیدیۆ بە ینی بۆمان بۆ منیش دەنێرن کە ئەو پرۆژەیە کراوە وەکو پێویست نییە ینی خەڵک بۆ خۆی دەبێتە چاودێریش بەسەر پرۆژەکانی کە بۆ خۆشیان دەکرێتن لەو گەڕەکانە بۆیە ئێستا یان وەکو جاران نییە هەر چارەسەری ئەو بابەتە دەبێ بەڵێندەر بەخۆی ئەو کارە بکاتن. ئێستا ئەو پڕۆژانەی لەوانەیە لەو چەند ڕۆژەی دیسان ئەوانش ئەلان دەکرێن کە سزا دراینە بەڵام دیسانەوە سزاکە کە سزای دەدرێ لە نەتیجە پڕۆژەیەکی باش جێبەجێ نەکرایە. یانی دەبێ لە سەرەتاوە ئەو بابەتە دروست نەبی، چونکە کە دروست بوو غرامەشی بکەی و سزاشی بدەی بدە نەتیجە پرۆژەیەکی بێ سەروبەر کراوە. بۆیە دیسان من هەوڵە هەوڵەکانم بەردەوام دەبم لەگەڵ بەڵێندەرەکان و بەڵێندەری ئەمجارە هەوڵ دەدەم بەڵێندەری باشتر و بە ئیمکانیەت بینم. قسەشم لەگەڵ کردینە ئەوانیش مەسەلەن لەوانەیە نەشزانن گوتیتم کێشەتان لە چیە لە هەندەسەیە دەبی تیمێکی هەندەسەی زیرەکتر بینن لە ئیستشاریە لە مەعمەڵ قیرە کار لەسەر بکەن لە مەعمەڵ کۆنکریتە کاری لەسەر بکەن لەسەر مەکائینەکانتانە لە سایەقەکانتانە سەبەبە کێیە هۆکارە کێیە کە پرۆژەکانتان وەکو پێویست نییە وەرن با بێکەوە مناقەشە بکەین چارەسەر بکەین منش هاوکارتان دەبم بەڵام ئەوەی کە ئێستا هەیە ئەمن لەگەر ئەو نەوعیەتی quality پرۆژانەدا نیمە.